ئەندامانەوە ڕاستی دووبارە ئەو خۆڕاگری کە لە کوبانیا کە تەمەنەمە قسەی قسەی هەموو ئەندامانەوە زۆر جای قسەمان کردووە بەڕاستی ئەوەی لە کوبانیا گوزەرێ شەرەفێکی گەورەیە بۆ ئێمە ئەو خۆڕاگریە ئەنی کوبانی ئەوەی پێوتین ئەگەر مرۆڤ ئیرادی هەبێ موعجزە دروست دەکات ئەوەی لە کوبانیا جێگەی شەرەفە بۆ هەمومان ئەوەی لە کوبانیا گوزەرێ بەڕاستی ئەتوانم بڵێم هەزاران سڵاو لە خۆتان هەزاران سڵاو لە شەهیدەکانتان هەزاران سڵاو لە خۆڕاگری کوبانی بەڕاستی کوبانی پێیوتین کوردستان یەک دەستەیە کوردستان هەمومان پێکەوەین هەج برینێ لە هەر جێگەیەکە هەبێ کوبانی فێری کردین کە ئێمە لە یەکتری جیا نابینەوە ئەوە شەرەفێکی گەورەیە دووبارە لەلایەن ئێمە و ئەندامانەوە دەستخۆشی و سڵاو و ڕێزی ئێمە بگەین بۆ شەرەبانان لە کوبانی زۆر زۆر جێگەی ڕێز بەڕاستی ئەترەوە خێر قسەی یا حەزەکەی با ئاوا بخۆش